سلاوتان لێبێ و ئەم کاتتان باش. بەرنامەکتان پێ ئاشنا دەکەم کە ئەو بەرنمەیە زۆر گرینگە. ڕەنگە ئیوە هەبی زۆ زۆر لە مێژبی ئەو بەرنامە بەکاربیی. بەڵام ڕەنگە هەتا ئێستا خەڵکەکە بووبی پێی ئاشنا نەبووبی، ئێستا من ئەو بەرنامەتان پێ دەرێم ئیشی چیە و لۆچ بەکارێ. ئەو بەرنمەیە هەر وێنەکە دیت. بۆنم لە وێنێک لە پیجێک لە سایتێک بڵاو کرا بۆ شک و گومان لە وێنە هەبوو کە ڕاستەقینە یا خود ڕاستەقینە نیە ئەو یەکەمیان. دووەمیان هەواڵ لەسەر ئەو وێنێ وەربگری. یاخود کەسەک وێنە چی هەیە؟ ئەو وێنەی لەسەر تیک تۆک، ئینستاگرام، فەیسبوک، تیک تۆک لەسەر هەر زیەکدانێ ئەگەر ئەو وێنەیە لەو بەرنامە دابنی، ڕاستەخۆ هەموو ئەکاونتی ئەو شخصت پێدەداتن. جا لە هەر شوێنێک دێنێت. ئێستا بەرنامەکە تاقی دەکەینەوە. بەرنامەکە بەرنامی ڕیڤێرسی، ئەو بەرنامەیە لە ئەندروید و ئایفۆن دابەردەستە. ئەگەر بەرنامەکە بکەینەوە هەر وێنێک بێن، بۆ نمونە ئێستا من وێنەیەکی خۆم دەهێنم. ئەو وێنەی من لەسەر هەموو تۆڕەکانی من هەیە، وەک ئینستاگرامە، تیک تۆکە، یوتیوبە، سناپچاتە. وەک دەبینین ڕاستەخۆ وێنەکەی من کە هینای بەم شێوازەیە یوتیوبەکەم دەداتێ و تیک تۆکەکەم دەداتێ و ئەو وێنانەشم دەداتێ لە خوارەوە کە یعنی تۆزێک بە من دەچیتن. ئەوە بە نمونە وێنەکی خۆم کە پرۆفایلەکانی خۆش میدامێ. و پاشان ئەگەر بۆ نمونە وێنەشکە بهێنین، وێنەکی کەسەکی بەناوبانک، ئەو وێنەی ئیلۆن ماسکە. ڕاستەخۆ زانیاریمان دەربارەی ئەو وێنێ دەداتێ کە ئەو وێنێ چی لەسەر گۆترایە و لە چێندر بڵاوکرایتەوە و هەموو ئەو شتانەی کە دەربارەی ئەو وێنێ دەماندەتی، یاخود زار هەیە وێنەک دەهێنی، ئەو وێنەیە ڕاستەقینە نەدەستکاری کراوە. ڕاستەخۆ لەو بەرنامەیە وێنە ڕاستەقینەکە دەداتێ. ئەم بەرنامەیە زۆر گرینگە، هیوادارم داونلۆدی بکەین.